سڵاوتان لێبێ بەڕێزان. ئێستا لە ناوەڕاستی وەرزی زستانداین. من دەمەوێت لە بەرنامەی ئەمجارە لە هاوڵاتیان بپرسم بزانم حکوومەت تا چەند بەدەم کێشە و گرفتی هاوڵاتیانەوە هاتووە بۆ وەرزی سەرما. وڵاتێکی دەوڵەمەندین لە ڕووی زۆر سامانی سروشتیەوە بە تایبەتی لە ڕووی سوتەمەنیەوە، بەڵام بە ئێستەیشەوە بەشێکی زۆر لە هاوڵاتیان هەتا ئێستا بەرمیلێک نەوتیان وەرنەگرتووە، هەندێکی بەرمیلێ نەوتی ساڵی پار و هەندێکیشی پێراری وەرنەگرتووە. من دەمەوێت لە هاوڵاتیان بپرسم بزانم وەزعی ئەمساڵیان لە ڕووی سووتەمەنیەوە چۆن بووە؟ دەزانین لە وەرزی سانا کارەبا وەکو پێویست نییە و سووتەمەنیان چۆن دابین کردووە بۆ خۆیان و هەروە دەزانین وەکو جارانیش نییە، ئێستا بڕینەوەی دارەکانیش لە کێوەکانی کوردستان قەدەغەیە. بزانم هاوڵاتیان لەسەر ئەم بابەتانە چی ئەڵێن، ئێوەش بینەری بەرنامەکە بن. لە ڕووی دابینکردنی سووتەمەنی و حکومەت تا چەند بەدەم هاوڵاتیانەوە هاتووە بەڕای تۆ؟ وەڵا ئەوە دابەشێکەن لەو گەڕەکانە نازانم تر لە مەجی بەگۆ مەتیقانە. دابەش کراوە؟ بەڵێ. ئێوە ئەمساڵ چەند بەرمیلتان وەرگرت؟ وەڵا من ناڵێم لێرە دانانیشم من ماڵی خوشکێکم وەرێگرت خۆم لێرە نیم. زۆر باشە. باشە. بەڕای تۆ بە شێوازێکی گشتی حکومەت تا چەند بەدەم هاوڵاتیانەوە هاتووە بۆ دابینکردنی سووتەمەنی بۆی لە وەرزی سەرما و سۆڵەیە بتوانن خۆیانی پێ گەرم بکەن؟ زۆر نەهاتووە ناوەڵا کەم. ناوەڵا ناوەڵا هیچم نەدیوم ئێستێکا ناوە لەو مەنتیقە دابەشێکەن لە مەجی بەگۆ و ناو لای بڵێین مزگەوتی ئەو هین ناوی چیە مزگەوتی ئەمە قازی محەمەوە و ناوە هەرەوەیە. باش ئەو بەشەی هاوڵاتیان تەبەن دابەشکردنەکە سستە ینی هەندێک شوێن وەری گرتو هەندێکی وەری نە ئەوانەی کە وەری ناگرن ڕەنگە وەرگرتنەکەیان بکەوێتە دوای بەهاری تر ئەو کاتە وەرزی سەرمایش نامێنێ جەوەکە گەرم دەکەی. هەرم مانگەیە خابی لە مانگێکێ جەوی سەرما نامێنێ مانگی دووە ئەوە مانگی دووە ئێستا دوای ئەوە مانگی سێ دێ مانگی سێ کوا ئەوە نابێ ناوی چێ. ئەی باشە ئێستا وەکو ئەزانین وەکو جاران نییە بڕینەوەی داریش مەمنوعە یانی قەدەغە کرا و هاوڵاتی ناتوانێت بچێت دار ببڕێتەوە یانی بۆ چونکە ژینگەی شتێکەدا و سوتەمەنیش وەکو پێویست دابەش ناکرێت لە کاتێکا وڵاتی خۆمان وڵاتێکی دەوڵەمەندە بە نەوت و بە غاز و بە زۆر سامانی سروشتی تر بۆ ناتوانرێ ئەو نەوتە کەمە کە بەرمیلێکە دابین. شەریکەیەکیان نییە تا خۆیان نەوت دروست کەن نەوت لە کوێ دروست دەکرێت؟ نەوت لە یان ئەبێ لە ئێران بیێنن یان لە تورکمانستان ساڵێک هێنان لە تورکمانستان یان هێنا خۆیان هەر شەری مەعمەلیان نییە هەتاکو دروستی کەن شەریکاتی وایان نییە لێرەکانە لەم وڵاتە هەتاکو نەوت دروست کات تێگەیشتی چۆنە ئاوە. بۆچی ناتوان دروستی کەن مەگەر ئەم حکوومەتە بۆ تا ئێستا نزیکەی 30 ساڵە نەیتوانیوە شتێکی وا دروست کا کە بتوانێت هەر بەشی بژێوی خۆی بەشی خەڵکەکەی خۆی نەوتەکەی بۆ بپاڵێوێت. بەڵێ وەڵایی ئەوەیان ئەکەوێتە سەر حکومەت، حکومەت خۆی نییە بەرنامەیەکی وای هەبێ زۆر چاکە، بەس کە نەیبێ بڵێن چی؟ وانە؟ ئەوەیە مەسەلە. ئەنجین دەوڵەتان وانین ئێستا بڵین خۆغا بەس لەم وڵاتە نەوت بەکاردێ هیچ وڵاتێکی کە تورکیایە ئوزبەکستانە کازەکستانە تورکمانستانە ئێرانە هەموو دیهاتەکانی هەر غازی خۆی هەیە. لە ئێران زۆربەی شار و شارۆچکەکانی هەر بە غاز بۆ گەرمکردنەوە بەکاری مەگەر دێهاتەکان بە نەوت بۆیان دابین. بەڵێ هەر ئاوایە بە غاز خۆی بە غاز بەکاریێنن لەو وڵاتانە. ئیتر نازانم لێرەکانە ئەو سیستەمەیان نییە هەنی مەسەلەن بە غاز غاز بەکار بێنن. ئەنی لە وڵاتانە بڕۆرە تورکیا خۆ وڵاتێکی ساردە هیچ نەوت بەکار نانێ. هەر نەوە شتێکی بۆگەنە من ئەمشەو لە ماڵێک بووم خەریک هەر نییە هەر خەریک بخینکێم بەڕاستی زۆر نەوتەکەشیان پیسەوەی دێن هەر نەوتەکە بە عەمەل نایە یەک بۆنی هەیە نییە حەساس یەکسەر حەساسیەت دروست دەکە ئەو نەوتە ئێرە بەڵێ. نەوتی چ ساڵێکتان وەرگرتووە یەم ساڵ بۆ ئی پار بۆ پێ. جا بۆ لە فکرمان ماوە بە قوربانە بم ساڵی چەند و چەند نییە بۆ ناوی خۆمان لە فکرم ماوە ئێستاش بە دەبە نەوت ئەکڕین بە قوربانە بم. بە دەبە. ئەرێ بەخوا. باشە ئێمە وڵاتێکین لە ڕووی سامانی سروشتیەوە لە زۆر وڵات دەوڵەمەندترین. نەوتمان هەیە، غازمان هەیە، کۆمەڵێ مادەی سروشتی تریشمان هەیە ڕەنگە زۆربەمان هەر نەزانین چییە. بۆچی وڵاتێکی گەورەی وەکو هەرێمی کوردستان ڕەنگە ینی ئەو بەشەی کە عێراق ئەوان گلەیی نەوت و شتیان نەبێ تا ڕادەیەکی زۆر بەس بۆ هەرێمی کوردستان ناتوانێ بەشی 5 ملیۆن نەفەری خۆی نەوت دابین جا بە چی ئەڵێی تۆ؟ بە چی ئەڵێی؟ وای وانیە؟ ئەبێ بە پرسەکان بڵێی، بە مەسئولەکان بڵێی، بەوانەی ئەم حوکمڕانی ئەم حکومەتە ئەکەن. ئەتر فەقی ئەملاولا نییە. هەمووی بەشدارن لە شتێکە. کێش فەوتاوە؟ فەقیر و هەژار فەوتاوە. کێ فەوتاوە؟ مەعاشە نییە، تەقاوتی نییە، داماوی هەیە. وانیە مامە سمە جان؟ چی هەیە؟ بۆ کوێ ئەچیت؟ بە کێ ئەڵێیت؟ مەعقولە ئێستا من بچم بە دەبە دەبە دەبێ نەوت کڕم بە 10,000 و بە 11,000 بە تەکسی بڕۆ بە تەکسیش بێنەرەوە دەری تۆڵەی لەسەر نەوتش بین. باشە ماڵی خۆمان لە خۆمان حەرام بە قوربانی چاوم خەڵک فەوتاوە خەڵک قڕکراوە بەسەریا مەعاشە نییە من ئێستا خۆم تەقاوتم سیانزە 14 معاشم لای حکومەتە زیاترم لای حکومەتە. باشە ئەوەی کە باست کرد بەرپرسەکان وتت ئەوان بەرپرسیارن ئەمانە حکومی ئەم ئەم حکومەی ئەم ئێمەی بەدەستەوەی بەدەست ئەوانە خۆ من بڵێن چی یەنی. باشە ئەم بەرپرسانە هەڵبژێراوی خۆمانن لە ناو خۆمانەوە یانی ڕەنگە یانی زۆر بچتە قوڵاییوە خزم و کەسوکاری نزیکی خۆشمان ئەمانە بۆ خەمی ئەم هاوڵاتیانە ناخۆن لە کاتێکا ئەمان ئەوانیان کردەوە بە برا گەورە ئەوان سەرپەرشتی ئەم ئەم خەڵکەی خۆی ژێر دەستی خۆیان ئەکەن. باش کە وەختی خۆی هەڵبژێراون ئێمە باوڵێن هەڵمانبژاردوون بەزان کە دەستیان کەوت بە نان و ڕۆنەکە ئەتر فەقیران فکر نەما بە قوربان چاوم ئۆخەی ئۆخەی هەش کەس بۆ خۆی ئەو بۆ خۆی تێرە با منش بمرم لە برسا لەگەڵ سمکۆ. واللە ئێستا باسی چی ئەکەم باسی کرێچێتی ئەکەین باسی کارەبا ئەکەین باسی ئاو ئەکەین باسی بێ مەعاشی ئەکەین باسی ئەوە ئەکەین قەرزاری مەعاشەکە وەرەگری ئەرە کاکە چەنی بۆم بە قەرزا چەنی بەم بکرێ خان و بۆ ماڵ و مناڵ نەخۆشیە یەک شتێ بۆ ناکرێ برا. باشە لە لە تەمەن سوتەمەنەکە باست کرد وەکو پێویست نییە باشە زۆر زۆر کەم زانین نەک من. زۆر کەمە ئەی کارەبا چۆنە؟ کارەبا هەندێک کەس توانێ بۆ نمونە heater ێک بێنێ خۆی پێ گەرم کاتەوە بەس کارەبای ڕەیسی لە زستانە چۆنە؟ وەڵای بڵێن تا حەدێک باشە ئێستا تا بەس خوا ماڵی مۆلیدەکان ئاوا کە ئەگەر وش نەبوایە هەر قوڕە کرا بە سەرمانە. بەس خۆ مۆلیدە ناتوانی heater ی پێ داگیرسێنی. ناتوانی heater ی پێ کەی. ئێ دووەمیشی خەڵکش ئەوەتا خۆ مێکیان خۆم پارەی کارەبا نام بۆ نایەم لەبەرئەوەی 20 مەعاشم لای حکومەتە هەچ وەختێ با ئەو پارەم باتەوە بەسەر چاوم بژێ خەمە سەر چاو سەر ڕۆحم زەری بۆ بوویەتەوە ئەوە بوویەتەوە. ئەرەوەڵا کارەبا بڵێن نییە نییە نا بەس هەیە و بەس ئەوە نییە ئیدارەی پێ بکەی کاک. باشە یانی بەگشتی حکومەت نەیتوانێ خەمی هاوڵاتی بخوا بۆ وەرزی سەرما و سۆڵە؟ جان؟ بەگشتی حکومەت نەیتوانێ وەرزی سەرما و سۆڵە خەمی هاوڵاتی. ئەگەر دار و دەستە بیتوانایە خەمی میلەتەکە و فەقیر هەژارەکەی خواردایە نەوتی ئەیایە ئەو کەلیمە جوابەکەیەتی نەوتی ئەیایە نەک کارەبا. ئەی مەعقول نەوت نەوت نیوەی ژیانی ئینسانە لە زستانە کاک. دوو بەرمیلم کڕیوە بە 240,000 باس چی ئەکەیت ئارە بەخوا. باشە جاران خەڵک ئەگەر نەوتی نەبوایە یانی وەکو پێویست وەزع باش نەبوو ئەچوو لە ئەو شاخانە داری ئەبڕی و ئەیسووتان و خۆی پێ گەرم ئێستا ئەویش قەدەغەیە. قەدەغەیە دارەکەشیان مەمنوع کردووە بەڕێزم. دار کوا کوا دار ئەیەڵن دار ببڕنەوانێ نایەڵن دار ئەوە ژینگە تێکەدا. نا ژینگە تێکەیات و نایەڵن بە هیچ شێوەیە دار ببڕن. بەدیلی ئەمە دابین بکرێ بۆ هاوڵاتی تاوەکو ئەمە ئەمە. بەدیل لای حکومەتە بەدیل لای حکومەتە هاوڵاتی چی بکا هاوڵاتی فەقیر چی بکا پێم بڵێ هاوڵاتی فەقیر چی بکا. ئەو مامەیە کە قسەی بۆ کردوین وتی کاتێ بەرپرسەکان. ساڵ پێشمەرگە بووم لە هەشتاکانەوە پێشمەرگە بووم تا دوای ئەنفالیش لە تا نەوەی یەکیش نەوەی یەکیشەوە هەر بەشدار بووم و ئێستا ئێستا سوکە خانەنشینێکم هەیە. بە دوو مانگ سێ مانگ جارێک ئەمەنێ. بە لێبڕینەوە تەبان. بە لێبڕینیشەوە تەبان بە لێبڕینی شەوانێ. دینارەکەیش دابەزی ئەویش هەر دابەزی. ڕۆشتوین و هاتوین ئەمانەمان هێناوەتە سەر حوکم ئەوە حاڵ و مەسەلەکی خۆمان دەسەڵات هەیە. باشە ئەم ئەم بەرپرسانەی کە تۆ باست کرد کاتی خۆی لەگەڵ تۆ پێشمەرگە بوون بەو شاخانەوە بوون. ئێستا بۆ خەمی ئەم ئەم خەڵکە و کەس و کار و چواردەوری خۆیان ناخۆن؟ ئێستا بچیتە بەردەم قاپیەکەیان بە دە ی ناڕۆی بە دە ئیستعلامە ناچیتە لایان. چەنەها جار چوومەوە بە دە ئیستعلامات نەچوومەتە لایان. تێگەشتی؟ بۆ ئەوەنە بێباکن لە لە ڕەفیقەکانی خۆیان؟ کۆبوونەوەیەتی ئەوەیەتی تر ڕۆشتووم و هاتووم ئاخرێکەشی چاوم پێ نەکەوتووە. چاوم پێ نەکەوتووە. بەس لە شاخ بووی بەیەکەوە بوون. بەیەکەوە وەکوو ڕەفیقمان لێ هاتووە لە شاخ بووین ڕەفیق بووین. یەکتر ناناسن. یەکتر ناناسین بە هیچ شێوەیەک. بۆچی نایناسێ؟ لەبەرئەوەی ئیمڕۆ مەسولیاتی گەورەی هەیە، ئەم فەقیرە وایە وانییە؟ ئەی تەبعەن ئەو بەرز ئەفڕێ ئێمە لە نزماین داماوی خۆمانین. ئەجنا مامە جان تا دوێنێ بووە تەقەی نەکردووە، تەواری بووە، کاکە جاش بووە، نازانم چی بووە، ئێستا بڕۆ سێ چوار نەجمەی بە شانەوەیە لە کوێی هێنا؟ بەس کاک سمکۆ ئەم ئەم بەرپرسانەی کە باسی ئەکەین ئەم بەرپرسانە بۆچی نایانەوێ هاوڵاتی لە خۆیان ڕازی بکەن لە کاتێکا پارە و داهاتی ئەم وڵاتە ئەوەنە زۆرە ڕەنگە بەشی ئەوانیش بکا و بەشی هاوڵاتیەکەی خۆشی بکات. تەواو گەیشتونەتە سەر قیمەی دەسەڵاتی خۆیان ئیتر پێویستیان بە من و تۆ نیە بەڕێز. لە خۆیان گۆڕاون. خۆیان گۆڕاون قیمەی دەسەڵاتی خۆیان ئیتر پێویستیان بە کەس نیە. بەس کە پێشمەرگە بوون پێویستیان بەوە بوو. پێویستیان بە ئێمە بوو ئێستا پێویستیان پێ نیە بە هیچ شێوەیەک. وەرە سوێند بەخوا پێشمەرگە بووم منش خۆشم پێشمەرگە بووم بەخوا هەیە جووتێ گۆرەوی لە پیا نەبووە. جووتێ گۆری لە پیانێ بکاتەوە ئەم سلێمانییە ئەم هەموو قەسر و قەمەرەیان هەیە و ئەم و دنیانەی لە کوێیان بوو غەیر هی من و توێ بردویانە گەر دنیا خۆش و ئازانێ بەخوا هەقی ئەم میللەت و هەژاریان لێ بسێنێ بە خاتری قورئان و خوایە ئاوێکا بەم ئاگراوە ئێمەش حەز دەکەین حکومەتەکان تەبا بێ و شەڵا چا بێت و. ناوەڕاستی زستانە و وەرزی سەرماوسۆڵەیە و بەفریش هێدی هێدی ئەبارێ. بۆ خۆ گەرم کردنەوە چیتان بەکار هێناوە؟ وەڵا هەرەی کڕی. ئارە وەڵا. باشە ئەی کارەبا وەکو پێویست هەتانە یانی لە مەنتیقەیەوە کە بتوان بۆ خۆ گەرم کردنەوە بەکاری بێنن؟ وەڵی ئێمە لە مەنتیقەی کانی سپیکەین نەوەڵا کارەبا شەوی شەوی وایە یانزەیەتەوە شەوی وایە هەژیەتەوە ئیتر بەکاتە ئێستا ئەم شەو دوو هاتۆتەوە دوو ناڕێتی دوو تۆچی بەکارێنی خۆ تۆ خەوتووی. باشە حکوم با بڵێین هەرێمی کوردستان لە ڕووی جوگرافیە شوێنێکە دەوڵەمەندە بە زۆر سامانی سروشتی بە گاز و بە نەوت و بە زۆر شتی تریش کە ڕەنگە من و تۆ ناوەکەیش هەر نەزانین. بۆچی یانی لەم هەموو سامانە سروشتیە نەتوانراوە بەرمیلێک نەوت ساڵانە بۆ هاوڵاتی دابین بکرێ؟ یانی 5 ملیۆن کەسین بۆ ناتوانرێ ئەو؟ وەڵا ئیتر خۆ بەدەست ئێمە نییە بەدەست ئێمەیە بەدەست ئیتر بەدەست خۆیانە بە ئارەزووی خۆیانە کەی هەیبوو ئارەزویان لێ بوو ئەیەن ئارەزویان لێ نەبوو نایەن ئیتر خۆ با حەمووشی زێڕ بێ بە من و تۆ چی؟ باشە بۆچی بێ باکن لە هاوڵاتی لە کاتێکا هاوڵاتی ئەوانی هەڵبژاردووە ئەوانی کردووە بە برا گەورە و کردوویەتی بە سەرکردەی خۆی بۆچی ناتوانن خەمی بەرمیلێ نەوت بۆ هاوڵاتی بکەن؟ وەڵا ئیتر قسەی قسەی پێشوونانەیە ئۆخۆی ئۆخۆی هەر کەسێ بۆ خۆی ئەمڕۆ وای لێهاتووە ئەمڕۆ وای لێهاتووە ئیتر زەمانەکە وای لێهاتووە. ئەوانیش بەس بۆ خۆیان ئەی هاوڵاتی بۆ کێ ئەی بۆ کێ ئەی خۆ بۆ من و تۆ نییە. ئەو هەموو بەڵێنەی کە بە هاوڵاتیان درا لە کاتی هەڵبژاردن ئەو بەڵێنانەیان چی لێکرد؟ خۆ هەڵبژاردن یەک جار نییە چوار ساڵ جارێ ئەم بەڵێنانە دووبارە ئەبێتەوە. ئێ وەڵا هەڵبژاردن ئیتر خەڵک عاقڵ بوو ئەم سەفەرێ بڕوا ناکەم دەنگ بە کەس بەن. من ناچێت عەقڵمەوە دەنگ بە کەس بەن. ئەوەی مەسڵەحەتی بڕوا لەگەڵیانە ئەچێ و ئەوەی مەسڵەحەتیشی نەڕوا وەڵا باوکم هەر بە لاشیانا ناڕوا. باشە یانی بە شێوازێکی گشتی تۆ پێت وایە حکومەت نەیتوانیوە خەمی هاوڵاتی بخوات لە وەرزی سەرما و سۆڵەیا؟ وەڵایی ئەگەر خەمی بخواردایە ئەیا. ئەگەر خەمی بخواردایە ئەیا. بە خەم خواردنەکەی چۆنە؟ نەوەڵا قوربان ئەگەر خەمی بخواردایە ئەیا بە چی خەم بخوا؟ ئەو تۆ لە ئەگەر ڕاستی دەوێ لە مانگی هەشتا بێ مشوور بخوا ئەو لە مانگی یانزە ئەڵێ نەوت بۆ شاخەکان بۆ لادێکان تەوزیعەکەین. من زۆر جار خۆم کە نەوت هاتووە لە هاوینا وەرمان گرتووە. بەخوا تا ئێستا ئێمە وەرمان نەگرتووە. ئێمە ئێمە مەڵبەندی دەین هەر ناگا بە ئێمە کۆتایی دێ هەتا ئەگاتە ئی پار و ئی پێراریشمان وەرنەگرتووە. وەرەقەکەشتان ماوە؟ وەرەقە لە ماڵ فڕێمان ناوە جا وەرەقە قوربان با وەرەقەی هەر لێ بێ. زانی کە وەختێ نەوتەکەش وەرەگری نزیکەی 40 هەزاریشی لێ وەرەگرن. ئەوەشی تیایە. برا قیری جیا لە 40 ئەگە بدەنێ 40 هەزارەکە کاری بەخێرە. ناوەڵا قوربان بدەنێ 40 هەزارەکە کاری بەخێرە. قەسدم ئەوەیە 40 هەزارەکەش نرخێکی کەم نییە پارەیەکی زۆرە 40 هەزار. بۆ ئەمڕۆ زۆرە ئەو قوربان تۆ وەک 105 سەد دەی پێبەی قیری جیا لە 40 هەزارەکە. تۆ ئەگە بدەنێ وەڵا 40 هەزارەکە باکە نییە. 50 60 هەزارە بۆ گەڕێت. ئارە وەڵا خۆی ئەمڕۆ وای لێهاتووە پیاو ئیتر شتەکە بەدەری تۆ فەرمووی ئەو ئەگە بدەنە 40 هەزارەکە وەڵا برا هەموو کەسێ دەیدا بەس ئیتر کە نەبێ کابرا بڵێ چی. نەوت و شت لە مەنتیقەیەوە دابەش کراوە لە چ شوێنەکنەوە؟ وەڵا بڵێم چی نەوت گوا هەیە نییە نەوەڵا نییە. هەر ئەمساڵیش تا وەرنەگرت؟ نا. ئەی بۆ خۆ گەرم کردنەوە بۆ بۆ چیە بۆ خۆیان با بیبەن. باشە بۆ بۆ خۆ گەرم کردنەوە بۆ ئەم زستانە چیتان ڕاتوینە؟ ڕاتوین بەس. ئا. باشە خۆت زانی لە ڕووی جوگرافیەوە ئەم ئەم وڵاتی خۆمان وڵاتێک دەوڵەمەندە بە زۆر سامانی سروشتی لە نەوت و گاز و زۆر شتی کەش. ژمارەی دانیشتوانی هەرێمی کوردستانی زۆر نییە 5 بۆ 6 ملیۆنە ینی زۆر زۆر کەمە ڕێژەکە بە بەراورد بە کۆمەڵە وڵاتی گەورەتر بۆ ناتوانرێت لەو هەموو سامانە سروشتیەی لە وڵاتی خۆمانا هەیە بەرمیلێک نەوت ساڵانە بۆ هاوڵاتی دابین بکرێت یانی ئەوە کەی ئەوەنە زۆری تێچێت؟ کورە ئینجا قەیچێکە بە وەک ئەوانەی تر خۆ ئێمە دەسەڵاتمان نییە ئێمە ئەی چۆن ئێ خۆ برا ئەوانەی ئەمانیش وەک فیرعەون وان فیرعەون چۆن دەسەڵاتەکەی هەموویان لەناو چوو خنکان ئەمانیش ڕۆژێک دێ خنکێن فیرعەون ئەوی دوا انا ربکم الاعلی من خوای هەرە گەورەی ئێوەم. ئەمانێش ئەوەیان نەوتوە بەس ئەمانیش ڕۆژێک دێ لەناو چن. پێشبینی ئەکەی ئەوانیش بگەنەوە؟ ئەی تەبعەن خۆ ئەمە ئایەتی قورئانی لەسەرە. باشە ئەی لە ڕووی کارەباوە هەندێک با بڵێین خەڵک ئەگەر سووتەمەنی با بڵێین نەوتی نەبێ غازی نەبێ کارەبا بەکارێنێ بۆ خۆ گەرمکردنەوە بۆ هیتەرێک بۆ شتێک ئەی لە ڕووی کارەباوە کارەبا چۆن؟ بەخوا خاڵۆ پێویست ناکە هیچ بیری لێ بکەینەوە بۆ خۆمان دانیشین بە دۆست خۆمانەوە گەلێ باشترە. ئا با ئەوانیش با ئەوان بەڕێی خۆیان ئەمانی تریش بەڕێی خۆیان. لە ئاخیرا هەمووی ئەنجامی خۆی وەرەگرێ. باشە بەس ئەوان بەڕێی خۆیان ناچن ئەوان بەشەکەی من و تۆش ئەخۆن. وەڵای من یەک شتێکم هەیە زڕ ئەڵێم ربنا افتح بیننا وبین قومنا بالحق وانت خیر الفاتحین هیچ ترم نییە. لە ڕووی جوگرافیەوە شوێنی هەرێمی کوردستان شوێنێکە کە دەوڵەمەندە بە زۆر سامانی سروشتی لە نەوتی ڕەشەوە هەتاوەکو گاز و زۆر شتی دیکەش و ژمارەی دانیشتوانی هەرێمی کوردستان ژمارەیەکی ئەوەندە زۆر نییە 5 بۆ 6 ملیۆن کەسە بەڵام بەداخەوە سەرڕای ئەم سامانە سروشتیە گەورەیە کە خوای گەورە بە وڵاتی ئێمەی داوە نەیانتوانیوە بتوانن ئەو سامانە سروشتیە بخەنە خزمەتی هاوڵاتیانەوە بە ڕادەیەک کە توانای پێدانی یەک بەرمیل نەوت بە هاوڵاتی زۆر قورسە ئێستا لەلایەن حکومەتەوە هەر تەنها نەوتەکە نیە ئێستا کارەبایی حکومیش وەکو پێویست نییە تا هاوڵاتی بتوانانی خۆی پێگەرم کاتەوە و لە ڕووی ژینگەیشەوە قەدەغەیەکە دار ببڕێتەوە بۆیە هاوڵاتی گلەیان لەوە هەیە کە حکومەت بێباکە بەرامبەریان و نەیتوانیوە خەمی پێویست لە وەرزی سەرماوسۆڵە بۆ هاوڵاتیان بخوات. ئێمە بەردەوام ئەبین زیاتر هاوڵاتیان ئەدوینین بەڵام ئەچینە لای ناوبڕێک و ئەگەڕێمەوە لاتان. لە دوای ناوبڕەکەوە سڵاوتان لێبێ من دەمەوێ لە هاوڵاتیان بپرسم بزانم حکومەت تا چەند بەدەم هاوڵاتیەوە هاتووە بۆ وەرزی سەرماوسۆڵە هەموو ساڵێک حکومەت بڕیارەدا یاخود بەڵێن ئەدا کە بەرمیلێک نەوت بە هاوڵاتیان بدا، بزانم تا چەند هاوڵاتیان ئەمساڵ ئەو بەرمیلە نەوتەیان وەرگرتووە و ئایا کارەبای حکومی تا چەند بە هاوڵاتیان ئەدرێ بۆوەی خۆیانی پێ گەرم بکەنەوە؟ ئەمانە و چەند پرسیارێکی تر لە هاوڵاتیان ئەکەم ئێوەش بینەری وەڵامی هاوڵاتیان بن. هی ئەمساڵ هیچ بەرمیلێک نەوتیان پێ نەدا. سێ ساڵە نا. سێ ساڵە هیچ تاوە باشە بەس خۆ شارباژێر مەنتیقەیەکی سەرماوسۆڵەیشە بە تایبەتی لە ئێستایا زۆر ساردە. جا چ بکەین. ئەی چیتان کردووە بۆ خۆ گەرم کردنەوە؟ داری سوتین. دار ئەسوتێنن. دەی خۆ ئەوەیش مەمنوعە دار لە کێوەکان ببڕن. ئەرێ سوتێنی گوێ نادەین. گوێ نادەن. نا. ئەی چ بکەین؟ ئەی کارەبا وەکو کارەبا چۆنە؟ کارەبا هەیە باش. کارەبا ئەتوان کارەباکە بەکار بێن بۆ خۆ گەرم کردنەوە؟ ئا بە زەبڕێوش جاروبار هەیە لەوێ کارەبا خراپ نییە. چەندێکتان دەنێ لە لە شەو ڕۆژێک؟ لە سەعات چوارەوە دێ تا پێنجی بەیانی هەیە. تا پێنجی بەیانی. باشە ئەم وڵاتەی خۆمان پڕە لە نەوت و لە گاز و زۆر شتی کە بۆچی بەرمیلێ نەوت مانی بە ڕەوا نابینن بۆ خەڵک؟ وەڵا جا ئەوە پرسیار لە حکومەت بکە ئێمە نازانین. باشە بەس ئەوان ئێمە کردومان بە بەرپرسی خۆمان ئێمە کردومان بە برا گەورە ئەو بەرمیلە نەوتە ئەوەنە زۆری تێچێ نەتوان ساڵانە بۆ هاوڵاتی جا بڵێن چی ئەوان ئەڵێن نییە. ئەی چی؟ جا وایە نییە؟ وەڵا جا بڵێم چی بەلە حکومەت پرسی ئێمە نازانین. تۆ باوەڕیان پێکەی کە ئەو نەوت لە وڵاتی ئێمە نەبێ بۆیە؟ وەڵای نەوت زۆرە بەس کە بۆ ئێمە نەبێ هەر نییە. باشە بۆ لە بازاڕا هەیە بە پارە بیکڕی بەڵام بۆ هاوڵاتی نییە؟ وەڵایی ئەوانە بۆ خۆیان ئەزانن ئێمە نازانین من چوزانم من هەر ئەوەندە ئێزام نییە و تەواو. ئارە وەڵا. باشە بە گشتی پێت وایە حکومەت خەمی هاوڵاتیانی خواردبێ بۆ سەرما و سۆڵە؟ بە قسەی خۆی ئا خەمی خواردووە. ئەی بە کردار؟ بە کردار نییە. بە قسە هەمووانی خۆشەوێ بە کرداریش نییە. بەس بە قسە. ئارە وەڵا. ئەی چی ئێستا تۆ چ لێ پرسا هەمووانی خۆشەوێ هەوڵمان بۆ دا بەس نییە و تەواو. ئەی چیت هەیە تۆ وەکو هاوڵاتیەک چ نەسیحەتێکت هەیە چ ئامۆژگاریەکت هەیە بۆ بەرپرسان؟ من ئەمە ئەڵێم ئاگان لەو میلەتە میلەتە داماوە و هیچی پێ فەقیرە و نەوتی نییە و ئاگری نییە و داری نییە و بەردی نییە و ئاگایەکیان لێ بێ گوناحە و هەرەوەیە. وڵاتی خۆمان وڵاتێکە پڕە لە سامانی سروشتی لە نەوت و لە گاز و زۆر شتی تریش. ژمارەی دانیشتوانی هەرێمی کوردستانیش 5 بۆ 6 ملیۆن کەسە. ئایا تۆ بڵێی ئەو سامانە زۆرە سروشتیە بەشی بەرمیلێک نەوتی هاوڵاتی نەکا؟ حەتمەن ئەو هەموومان ئەزانین لەوەش زیادەکە هەیە بەڵام نادرێ و ئەوانە نازانم. باشە بۆ نایدەن؟ یانی ئەمەنە زۆری تێ ئەچێت بەرمیلێ نەوت با بە هاوڵاتی ڕەجا نەبی؟ وەڵی چی بڵێن خۆ بارزوی خۆیانە کەی ویستیان هەیە و کەیش نییە. ئەی لە شارەزوور کارەبا چۆنە؟ وەڵا کارەبا بە پێی کاتە کاتی وا هەیە باشە 15 16 ساعت 17 ساعت 15 ساعت نەگەشتوەتە 20 ساعت. بە ڕئیسی یا بە مۆلیدەیشەوە؟ ڕئیسی بە مۆلیدەوە 20 ساعتە یان ئێستا. باشە بە گشتی تۆ پێت وایە حکومەت توانیبێتی خەمی وەرزی سەرماوسۆڵە بۆ هاوڵاتیان بخوات؟ نا لە هیچ ڕوویەک وەکو پێویست نەبوو. من خۆم کارمەندێکم لە حکومەتدا بەڵام وەکو پێویست نەبوو. باشە بۆچی بێباکن بەرامبەر هاوڵاتی لە کاتێکا هاوڵاتی خۆ داواکاریەکەی ئەوەنە زۆر نییە بەرمیلێ نەوت کەی ئەوەندە زۆرە حکومەت نەتوانێت دابینی بکات؟ وەڵاهی واقع ئەوە ڕاستیە بەڵام کە نایکە نازانین ئەوە هۆکارەکەی چیە خۆ سامان و داهاتی ئەم وڵاتە هەر بۆ خزمەتی هاوڵاتیانێتی کە نایکات ئیترەوەیان هاوڵاتی خۆی ناتوانێت ئەو وەزا بگۆڕێ هیچ دەسەڵاتێکی لەوان نیە. گۆڕین دەکوێ گۆڕین لە هەموو شتەکان لە هەولێرە حکومەت لە هەولێرە دەسەڵات لە هەولێرە. هەڵبژاردنیش دێتە هەموو شار و شارۆچکەکان چوار ساڵ جارێک هەڵبژاردنە هاوڵاتی خۆی ناتوانین لەو ڕێگەیەوە بتوانێت کەسێکی باشتر و خەمخۆرتر بۆ خۆی دابنێت. با خۆ ئێمە ئەو کاندیدانەی کە دەنگمان پێیاون و هەڵمان بژاردوون کاندیدی باش و کوڕی چاک بوون و ئێستێش لە پەڕلەمانا وجودیان هەیە و دەنگیان دلێرە و باش و ئەوەیە هەموو توانایەکیان خستۆتە گەڕ کە گوێیان لێ ناگیرێ ئەوەیە مشکلەکە بەداخەوە ئەوەیە کە گوێیان لێ ناگیرێ ناو کاندیدان ئێمە دەنگمان پێداون زۆر زۆریشیان لێ ڕازین و ئیشی باش و خەمخۆریشیان تایە و زۆر زۆریش دیفاعیان کردو بەڵام کە گوێیان لێ ناگیرێ ئەوانیش هەروەکو هاوڵاتیان کەم و کوڕیان نەبوو بەڵام کە تر گوێیان لێ ناگیرێ ئەوان. بەرمیلەکە هی وەرەقەی ئەم ساڵ بە هی ساڵانی پێشوو بوو؟ وەری ساڵانی پێشوو بوو ئیمساڵ نەبوو. ئیمساڵ هەر نەدراوە. ئیمساڵ لەمە پێشە. باشە ئەی کارەبا وەکو پێویست هەندە بۆ نمونە خەڵک کە نەوتی نییە heater ێک یان شتێک بەکارێنێ بۆ خۆگەرم کردنەوە کارەبا لای ئەوە یانی ئەتوانن بەکاربێنەوە نە پێتان نەدەن؟ کورە نەوەڵا ئەڵێی تراب لایتە هەر فریاکەوی گوێزەکە ئەڵێیتەوە نەوەڵا کارەبا مە هەر نییە ئیستا کوا هەیە کارەباش نییە. ناوەڵا. باشە بەس خۆ جاران خەڵک کە بۆ سەرماوسۆڵە ئەچوو داری ئەبڕیوە لە شاخەکان ئێستاش قەدەغەیە و ژینگە تێکەدا هاوڵاتی پەنا بۆچی بەرێ لە لەم حاڵەتەیا کارەبا وەکو پێویست نییە نەوتەکە وەکو پێویست نییە داربڕینەوەش قەدەغەیە هاوڵاتی ئەبێ چی بکا بۆی بتوانێت لانی کەم هەر ڕەخنەی باتەوە سەرمای نەبێت. وەڵا هاوڵاتی سەری لێشاوە نازانێت نەیەوێری دار بەکار بێنی نەیەوێری هیچ شتێکمان نییە چی بکەین دەسەڵاتمان نییە. باشە بەڵام وڵاتی خۆمان لە ڕووی سامانی سروشتیوە وڵاتێکە زۆر دەوڵەمەندە ژمارەی دانیشتوانەکەیشمان کەمە یانی 5 بۆ 6 ملیۆن کەسی ئەوەنە قورسە بەرمیلێک نەوت بۆ هاوڵاتی کە نەتوان ساڵانە دابین کەن هەموو ساڵێ ئەم مشکیلەیە دووبارە بێتەوە. وەڵای خۆ ئاسانە بۆیان بەس نایەن بە ئێمە کاکە بەشی کۆمپانیاکانی خۆیانەکە ئەیەن بە کۆمپانیاکانی خۆیان بە ئێمەی نایەن بەس بۆ خۆیانە بۆ ئێمە نییە ئێستا بچێت داوا کاڵە بەشی کۆمپانیاکانی خۆمان ناکە ئەوە باشە بەڵام هەر ئەم بەرپرسانە خەڵکی ناو خۆمان نەبوون ئێمە کردمان بە برا گەورە بۆچی ئێستا ینی خەمی ئەو ئەو چواردەورەی خۆیان ئەو خەڵکانی کە ئەمان دەنگی بە ئەمانداوە ئەوانی کردەوە برا گەورە خەمی ئەم خەڵکە ناخۆن لە کاتێکا وەک وتمان خەڵک خۆداوەکاریکی ئەوەنە بەرزی نییە ئەوەنە زۆر نییە کە نەتوان دابینی کەن بەرمیلێک نەوتە هەر بە کڕینیش لە وڵاتان بیکڕن دەتوان بۆ خەڵکی دابین. وەڵای خۆ توانن بەس مەسەیان نیە بیەن بە ئێمە بە ئێمەی نایەن بە میلەتی نایەن بۆ میلەت نییە کاکە بە ئێمەی نایەن دەسەڵاتیشمان نیە چی بکەین کەسیش ناتوانێت پیان بڵێ ئێستا تۆ بچۆ سەر جادە من قسەیەکەم بەیانی ئەو گرن ناتوانێت کەس ناتوانێت هیچ بڵێ. وەکو پێویست نەیانتوانەوە خەمی سەرماوسۆڵی هاوڵاتی بخۆن. ناتوان نەوەڵای چە ماڵی وایە فەرمووی سەر بڕۆ بێنەو تا سەرمایەت هیچ شتێ نیە هیچ کەسێک نییە لای لێ بکاتەوە مەگەر خەڵکی خێرخواز بیاتێ. ئارامە. مامۆستا سڵاوت لێ بێ. سەرچاو سەرچاو. لای ئێوە نەوتی کەیتان وەرگرتووە ئەمساڵ هیچ بەرمیلێکتان وەرگرتووە یاخود؟ ئێمە دەمێکەوە دوو ساڵیش وازمان نەوتمان وەرنەگرتووە. دوو ساڵە؟ دوو بێ سێ بەرمان نەگرتووە. ئەمساڵ هیچتان وەرنەگرت؟ نەخێر. باشە ئەی بۆ خۆ گەرم کردنەوە پەناتان بۆ چی بردووە بۆی بتوان لەم وەرزی سەرما و سۆڵەیا سەرماتان؟ وەڵای ترەوەی لە توانای خۆتدا ئەگەر بیکڕی توانا بێ نەوتەکە بکڕی دەبە دەبە بیکڕی هەر ئەوەیە. باشە پرسیارێک هەیە بۆچی ئەم نەوتە ئەڵێن نییە یان زەحمەتە بۆیان یان بەڵێن پاڵاوگەمانی لە کاتێکا نەوتەکە لە بازاڕە بە پارە هەیە بیکڕی بەڵام وەکو پێدان خۆ کاتێ وەریشەگری بێت 40 هەزاریش بی ئای نرخێکی کەم نییە 40 هەزاریش بۆچی لە بازاڕە دەستەکەوێت بەس دەست ناکەوێت بەرمیلێک نەوت بە هاوڵاتی بدەن. هی خۆیان خۆیان ئەکەنە بازاڕ پارێکی زۆری نایەن بە من و تۆ بیشیان بە من من ڕەنگە توانای چلە زارەکە من بە تۆ نەبێ ئەوەیە. باشە ئەی لە ڕووی کارەباوە کارەباتان وەکو پێویست هەیە بتوان بۆ خۆ گەرمکردنەوە بەکاری بێنن؟ کارەبا هەر زۆر خراپە ئێستا. جارێکمان بە مۆلیدێ ناخو کارەبار بە عەمەل نەماوە. باشە بەس خۆ ڕەنگە مۆلیدەکە نەتوانی بۆ نمونە بۆ خۆ گەرم کردنەوە بۆ بۆیلەرێک بۆ ئاوی گەرم بۆ heater ێک بەکاری بی. ئێ دەسەڵات چی چی بکەین؟ دەسەڵات نیە. هیچ دەسەڵات. کەواتە ئەو سامانە سروشتیەی کە لە وڵاتی خۆمانە هەیە نە نەتوانراوە بخرێتە خزمەتی هاوڵاتیەوە لە کاتێکا ژمارەی هاوڵاتی خۆمان زۆر نییە 5 بۆ 6 ملیۆن کەس. بۆ ئێمە نییە بۆ چینی بەرپرسەکانە. بۆ خۆیان تیجارەتی پێ یەکەن ئەیفرۆشن وەلام بەرمیلە نەوت ئێستا لە ئۆپیک بە 55 دۆلارە شتێکی وای وایە لە ئێستا بڕۆ لە بازاڕ بە 120 هەزار ئەبێ من بە 120 بیکڕم. یعنی ئەوان هەمیشە لە حەدە گرانەکە بە هاوڵاتی ئەفرۆشن نەوت بێتە خوار و بڕاتە سەرەوە هەر گران بە تاکید بە. باشە هاوڵاتی خۆی چ دەسەڵاتێکی هەیە لەوەی کە بتوانێ ئەم وەزعە بگۆڕێ کەسێکی باشتر چاکتر بک بە برا گەورەی خۆی؟ هیچ دەسەڵاتی نییە نییە بەس دەنگان دەنگە لە دەنگانەکە قەناعەتمان بە دەنگانە بێ ئەتوانین دەنگ بەم لایەنە نەی بۆ لایەنێکی کە بە خزمەتی میللەت دەکات هەر ئەوە هیچ تر نییە. کەواتە وەکو پێویست نەیانتوانیوە خەمی هاوڵاتی بخۆن و بێباک بوون لە هاوڵاتی. بە تاکید. سێ ساڵیشە وەرمان نەگرتووە. سێ ساڵ. بەڵێ. دە چیتان کردووە بۆ ئەوەی بۆ خۆگەرم کردنەوە وەڵا ئیتر خۆ نەوت وەرگرتن چییە؟ حکومەت کە نەییا تۆ بێ ناچار پەنابەری بۆچی؟ ئەگەر نەشی بێ لە ماڵ ئیمکانیەتی نەبێ وا من بڵێ ئیمکانیەتم هەیە بەڵام هەزاران ماڵە هەژار و فەقیرێک کە نیەتی قەرزەکا یان ئەبێ خۆی گەرم کاتەوە بە چی؟ یان ئەبێ خۆی گەرم کاتەوە بە چی؟ یان ئەبێ قەرزی بە کارەبا کارەباش شەوی سێ سەعات هەیە. کارەبا وەکو پێویست نییە. نە کوا کارەبا چەند ساڵیشن نییە کاکە؟ خۆ بەوە نییە ئاشتی هەورامی و سەعدی ئەحمە پیرە و کێ و کێ ئەڵێ کارەبا هەموویان ڕاست ناکەن. نە کارەبا هەیە نە ئاو هەیە نە معاش هەیە نە خواردنێ خۆراکی حکومەت بوو جاران ئەویش نەما دزیان. هیچ ما بیبەن. ئێستا وەکۆ زانین دانیشتوانی هەرێمی کوردستان ڕێژەیەکی ئەوەنە بەرز نییە بڵێ حکومەت ئیدارەی پێ نادرێت. 5 بۆ 6 ملیۆن کەسە. وڵاتێکیشین دەوڵەمەندین بە زۆر شت لە ڕووی کشتوکاڵیەوە شوێنەکەمان گونجاوە سامانێکی سروشتی زۆرمان هەیە ئیدارەدانی ئەم 5 ملیۆن کەسە ئەوەنە زەحمەتە نەتوان. نەخێر کاکە گیان ئەوەنە زەحمەت نییە تۆ سەیری وڵاتە هەژارەکان کە بۆ نمونە سۆماڵە ئەو وڵاتەن بۆ زۆر لە ئێمە ژیانیان باشترە خۆ بەوە نییە تۆ ئەژی ڕاستە هەموو ژیانێکەیە ئێستا بۆ نمونە کابرا لە مەرگی گولە مەرجەکەش چۆنە خواردن خۆ خەڵک دەتوانێت خواردن بخوا بەڵام چی خواردن وەکو ئینسان نییە خواردنی ئینسان نییە کابراەک بتوانێت بە ئارزوی ویستی خۆی خواردن بخوا کەلوپەل بکڕێ گەشت و گەڕان بکە لەم وڵاتی ئێمە گەشت و گەڕان نییە هەر لە سای ئەم حکومەتانەوە یەک بە دوایەکە بڵێن کە دەسەڵات گۆڕاوە بڵین وەکو بڵێن ئەنجومەنی وەزیران و پەرلەمان ومانە ساڵ بە ساڵ خراپتر. من خۆم یەکێک بووم لەو پێشمەرگانەی کە لە شاخ بووم 11 ساڵ بە شاخەوە بووم ئێستا ئاواتەخوازم بڵێم یعنی شەرمەزار نیم لەوەی کە بڵێن پێشمەرگاتیم کرد زۆر بە شانازیەوە بەڵام ئەوەی کە لەگەڵ ماوە زۆر زۆر جیاوازیە لەگەڵ ژیانی منە. ئەوەی کە باست کرد وتت پێشمەرگە بووم ئەو بەرپرسانەی کە کاتی خۆی لەگەڵ تۆ پێشمەرگە بوون بەیەکەوە یەک ئاست بوون لە شاخ بەیەکەوە بوون هەمان پێڵاو و هەموو جلوبەرگ و هەمان شتان بەڵام ئێستا بۆ ئەم جۆرە کەسانە ئەوەنە لە خۆیان گۆڕاون ڕەفیقەکانی خۆشیان لە یاد کردووە. برای شیرینم ئەم وەزعەی کە ئێستا هەیە لە سایەی دەسەڵاتەوە بڵێن هەمویان بەس تەنها تموحی پارەکەیان هەیە گیرفانە بەس پارەی گیرفانەکەن من برادەرمە بۆ پێشمەرگە بۆ لەگەڵ خۆما بەیەکەوە بن من لە زۆر لەو ئەقدەم تریش بووم ئێستا وای لێ هاتوو ئەو ئەسڵەن هەر من ناخوێنێتەوە هەر نایبینم بە چی وای لێ هات؟ بە چی وای لێ هات بە قابیلە بە بە کۆشش و بە زەحمەت نەخێر بەوە وای لێ هات و چی کردووە بۆ نمونە حەقی منی خواردووە دەیان جار بە دەیان نمونە بۆ دەگێڕمەوە یەکێ لەو شانەی کە هەموو من موچەکەم معاشەکەم بە بە سێ مانگ جارێ ئەماتێ تەقسیمی سە لە سا بیستویکی لێ بڕێ بە دوو مانگ جارێک ئەداتێ یان بە سێ مانگ جارێک ئەدات بەهاکەی بەرامبەر دۆلار ئەویش لە سا 20 دابەزی. ئەو قەینا ئەوە بخەرە هەولاوە کاکە گیان بە دوو مانگ جارێک ئەداتێ لە سا بیستویەک لێ بڕێ ئەی بەشی چییەکە ئێستا بۆ نمونە من دوکانێکی بچکۆلانەم هەیە زەریبەی ئەکاتە سەر من زەریبە بم زەریبەی دەخل بم ئەی باشە من پارەی بەخۆم و خێزان پارەی حەوت دەفتەر دۆلارم لەلاتەن بۆ ئەم نانێ یعنی بەداخ یعنی شەرمەزارین. ینی بەگشتی حکومەت نەیتوانیوە خەمی هاوڵاتی بخوا بۆ وەرزی سەرما و سۆڵە. حکومەت خەم ناخوا زانین بۆچی خەم ناخوا ڕاپەڕین بوو خۆپیشاندان بوو ناڕەزایی بوو حکومەت ئەزانین میلەتی کێشاوە. میلەتی کێشا ئەزانێت چەند جارای چەنی؟ بەڵێ هەمووی ئەزانێ گەنجەکانی جاران سەردەمیان کە گەنج بووین جۆمان لە مردن و لە کوشتن و لە بڕین نەبوو بەس گەنج ئێستا پاڵی یاوەتەوە لە سایەی ئەنتەرنێتەوە باوک و دایکانیش هەمووی ئەهمالن بۆ نمونە باوک و دایکەی بەس مناڵەکەی لە ناڕازی نەبێ ئامادەیە هەموو شتێکی بۆ بکا من بینیمە لە کەسوکار و بنەماڵەی خۆمانە بینیمە بەس باوکەکە ئەلفێ بڵێ مناڵەکە لێچێ بەگژیا ناوێرە قسە بکا بەڵام باوک و دایکی ئێستا ژۆ باوک و دایکی جاران نەماوە. بە چاو بزکردنەوەیەک مامۆستاکەمان دراوسێکەمان کەسوکارەکەمان ڕێز و احترامان بۆ گرت جوابمان پێ نەبوو نەمانوێرا سەیری بکەین بەڵام ئێستا وان نییە. زۆر هەر سیر گەنجێکی ئێستا ساری هەیە ژنی هەیە ماڵی هەیە خانووی هەیە هەموو شتێکی لە ماڵەوە پاڵی یاوەتەوە نمونەیەکیان لەم ڕۆژانە برادەری بە منی وتی زۆر حەیف و مەخابن کە باوکەکە بە کوڕەکەی وتی ڕۆڵە بچۆ نابکڕە وتێتی سیارەکەتم بەرێ حسابمان کرد 530 مەتر بووە 530 مەتر بتۆ تەمەڵی تەمەڵێکی زۆر نەوەک تەمەڵی ئەوە تەمەڵینی ئیهمالی باوک و دایکەکەی وایان لە مناڵ میلەتە کردووە زۆر بەداخیشەوە بەرپرسەکان کەسوکارەکانمان خێزانەکانمان مناڵەکانمان هەمووی وای لێ هاتووە کەس گوێی لە هیچ شێ نییە جێگای ئەسەف و داخە. وەڵا بە گران کڕیمە بەرمیلی 120 بیاوە ئەروەڵا. باش ئەی کارەبا وەکو پێویست هەیە لاتان؟ وەڵا نییە نەوەڵا لە شەو ڕۆژەکە چوار سەعاتەمانە ڕئیسی. وەکو ئەزانین ئێستا مەمنوعە لە کێوەکانیش دار ببڕیتەوە بۆ خۆگەرمکردنەوە وەکو جاران بەکاری بێنی. ئەی خەڵک پەنا بۆ کوێ بەرێ؟ نە نەوت هەیە، نە کارەبا وەکو پێویست هەیە، ناتوانێ دار ببڕێتەوە، ئەی چی بکا ئەم هاوڵاتیە پەنا بۆ کوێ بەرێ؟ وەڵی دەسەڵات نیە چی ئەکەی؟ کە فێر بوون ئەبێ تێر بن. خۆمان فێرمان کردو خۆمان ئەبێ تێریان کەین چیان کەین؟ باشە ئەمانە هەر لە ناو خۆمانە نەبوون ئێستا ئەوەنە بێ باکن بەرامبەر خەڵک؟ وەڵا من خۆم پێشمەرگەم خۆبەخشم چوم بۆ هەزاران شوێن بۆ بۆ شەڕ بۆ مەلا عەبدوڵا چوم بۆ تەلاوەر چوم بۆ گوڵە جوە چوم بۆ کەرکوک چوومە هەتا ئێستاش ئەم حسابی نوکە دەستێکمان بۆ ناکەن ئەوە حەزەکە ئەو شەوێکەمان بێ باکن بەرامبەر هاوڵات هەر زۆریش لە سەتا ئەتوانم نەک سەد لە سەتا ملیۆنی زۆر زۆر بێ منەتن. باشە ئێمە زانین خۆ ئەم ئەم وڵاتەی خۆمان لە ڕووی سامانی سروشتیەوە زۆر دەوڵەمەندە بە کۆمەڵێکی زۆر سامانی سروشتی لە ڕووی کشتتوکاڵیشەوە وڵاتێکە زۆر گونجاوە بۆ کشتتوکاڵ ینی لە زۆر سەرچاوەوە ئەتوان پارەی باش بۆ وڵاتە کۆ بکرێتەوە خزمەتی هاوڵاتی پێ بکرێت و ژمارەی هاوڵاتیەکانیش کەمن ینی 5 میلیۆن کەسە هەرێمی کوردستان. بۆ ناتوان خزمەتیکی یانی سادەی ئەمە ئەم هاوڵاتیانە بکەن هەر بەرمیلێک نەوتی ساڵانە ئەوەنە قورسە نەتوان بیدەنە خەڵک. بەخوا من پێنج ساڵە یەک جار نەوتم وەرگرتووە. پێنج ساڵ یەک بەرمیل. قەسەم بەخوا پێنج ساڵە یەک بەرمیل نەوتم وەرگرتووە. ئیتر سوێن لەسەرم نیە یەک دوو لیتر نەوت نەهاتووتە ماڵی من نە بە چاک نە بە خراپ. باشە ئەی بۆ لە بازاڕا هەیە بیکڕی بەڵام حکومەت نیەتی بیدا بە هاوڵاتیان. ئەوە کابرایەکە مەسولیەکەی لەگەڵیانە شەریکە و بە پارەیەک پێیان ئەفرۆشنەوە ئەوە ڕاستیە ئارەوە ئەوە ڕاستیە بەخوا من پێ ساڵە قەسەم بەخوا یەک بەرمیل نەوتم وەرگرتووە. باشە ئەی ئێستا خەڵک پەنا بۆ کوێ بەرێ چارەسەری و خەڵکە بەرەو چی ئەڕوات چی بکا تا بتوانێت لانی کەم هەر خۆ گەرم کردنەوەکە و هەر نەمرێ ڕەق نەبێتەوە لە سەرما. پەنا بۆ کوێ بەرێ ئەم خەڵکە؟ وەڵا بەس پەنا بۆ خوا بەین غێری خوا کەسمان نییە چونکە ئەمە وڵاتی قەزا و قەدەرە ئەم وڵاتە من برادەرێکم لە ئەوروپایە تقریبا 32 ساڵە لە ئەوروپا ژی کوتی تەشبیات نمە وەکو مایان چۆن چیتەمان حیوانەکە ئەڵێ مەڕێگە کڕم کوتی ئێمە ئاوامان لێ هاتووە کوتی ئێستا لە وڵاتی دەرێشتەوە هەتاکو بڵێ ئەگەر کوتی کوردم زۆر ڕێ ئەوتۆ نایەنێ ئەڵێ بۆ ناڕۆتە وڵاتی خۆت ئەمە وڵاتەکەی خۆمەی بینیت قەسەم بەخۆ من مانگی 250 هەزار کرێ خانووە دەم سوێن بەخوای گەورە سێ دانە مانگە کرێ خانوم نەداوە ژیانی ڕۆژانەی من 12 هەزار بە چییە بێمە چی وەرە تۆ مناڵی وردت هەیە تۆ ماڵت هەیە تۆ میوانت دێ کارەبای ڕئیسیە مۆلیدەیە بەچی ئاوە کڕی بەچی بەس پێم بڵێ. لە گەرمیان ئەمساڵ نەوت دابەش کراوە؟ وەڵاهی وە پێی پێویست دابەش کراوە. چەند بەرمیل وەرگرتووە ئەمساڵ؟ بەخوای گەورە من وەرم نەگرتوە بەس ئیتر وە پێی پێویست ماڵ خوشکەکەم وەریان گرتووە. باشە ئەی کارەبا چۆنە لەوێ و کارەبای حکومی وەکو پێویستە درێ؟ وەڵاهی حکومیەکە ئیتر هەتا بەیانی شەوی وایە تا بەیانی هەیە جاری وایە ئەبرێت ئیتر مۆلیدە تێت ئیتر وە پێی پێویست. حکومەت بۆچی نەیتوانیوە وەکو پێویست خەمی ئەو سەرماوسۆڵەی بخوا لە ئێستایا؟ لە کاتێکا وڵاتی خۆمان وڵاتێکی دەوڵەمەندە بە سامانی سروشتی، بە نەوت، بە گاز، بە زۆر شتی تر، بۆ ناتوانێ وەکو پێویست خەمی ئەو وەرزی سەرماوسۆڵەیە کە ئەگەر بەرمیلێک نەوتی ساڵانەیش بدا کافیە، بەڵام نەیتوانێ وەکو پێویست ئەوەیش بدا. کورە قوربان گیان من من ئەمانە خۆیان وە ڕەیس دانیان هەر لە ناو تەلەفزیۆن ئەیان بینم سەرۆک مام جەلال کاتێ وتێ کاک نێچیر وتی ئاگات لە فەقیر بێت. ئەو تەسویرە هەر ماوە ئاگات لە فەقیر بێت ئەبێ لە ناو ئێمە وایە فەقیر بڵێ بێت با فەقیر بوێت بەس بۆ جۆرەش نا خەڵک هاواری لێ هەڵسێت خەڵک هاواری لێ هەڵساوە ئەرە وەڵا هاواری لێ هەڵسیاوە منێکی خۆم تەمام کفرۆشم هەتا وەرە وەڵای جاری وایە 5000 نافرۆشم. ئەوەی گوێبیستی بوون. ڕاوسەرنجی هاوڵاتیان بوو لەسەر وەرزی سەرما و سۆڵە. ئەوان بە گشتی گلەیی ئەوەیان هەبوو کە ئەو بەرمیلە نەوتەی بەڵێنیشیان پێدرابوون پێیان نەدراوە و کارەبای حکومیش وەکو پێویست نییە، بۆیە ناچار هاوڵاتی پەنای بردووە بۆی کە لە بازاڕا خۆی نەوت بکڕێت. گلەیی ئەوە ئەکەن بۆچی لە بازاڕا ئەتوانن نەوت بکڕن بەڵام حکومەت ناتوانێت ئەو نەوتە بدات، لە کاتێکا حکومەت دەبێ لە هەموو ئەو کەسانەی لە وڵاتا هەن دەوڵەمەندتر بێ و باشتر بتوانێت خزمەتی هاوڵاتی بکا، بەڵام بەداخەوە تا ئێستا ئەوەی نەتوانیوە و بێباک بوون بەوەی کە ئەو هاوڵاتیانەی کە ئەوانی کرد بە براگەورە و کردی بە پێشەوا و بە سەرکردەی خۆیان ئێستا ئەوان هاوڵاتیانیان لە بیر کردووە. ئێمەش پەیامی ئەمجارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بە خوای گەورەتان سپێرم. خواتان لەگەڵ.